هەروەها ئەگەر بۆ ئەکرێ قورئان خوێندن زۆر گرنگە ئینسان حسەیەکی هەبێ بەشێکی هەبێ لە قورئان خوێندن. خۆشەویستەکانم پێغەمبەری خۆشەویستمان فەرمێ صلی الله عليه وسلم اقرأوا القرآن فإنه يأتي يوم القيامة شفيعا لأصحابه. أفرمي قرآن بخوێنن چونکە بەڕاستی قورئان لە ڕۆژی قیامەتا تێ شەفاعەت بۆ ئەو کەسانە ئەکا کە ئەیخوێننەوە. ئیمامی مسلم ئەیگەڕێتەوە ژمارە 804. هەروەها لە حەدیثێکی ترا پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمێ حەدیثەکە ئیمامی ئەحمەد ئەیگەڕێتەوە لە ژمارە 6589 فەرمێ الصيام والقرآن يشفعان للعبد يوم القيامة. هر کەسێک قورئان بخوێنێ و هەر کەسێک ڕۆژوو بگرێ ڕۆژوو قورئان ئەبن بە شەفاعەت بۆی. لە هەموو شەوێکی ڕەمەزانە لە هەموو شەوەکانی ڕەمەزانە جبریل عليه السلام ئەهات لەگەڵ پێغەمبەرا صلی الله عليه وسلم قورئانی دراسە ئەکرد. ئیمامی عوثمانی کوڕی عەفان رضی الله عنه لە هەموو ڕۆژەکانی ڕەمەزانە هەموو ڕۆژێ قورئانی ختمە کرد. هەموو ڕۆژێ ئیمامی عوثمان قورئانی ختمە کرد. عەجایبتان نەیە لەوانەیە قورئان ختمکردن ئەگەر زۆر بە مەزبوطیش لەبەرت بێ 12 ساعات 13 ساعات ببە. ئیمامی عوثمان کە بتوانێ هەموو ڕۆژێ قورئان ختم بکە لەبەرەوەی لێ بڕاوە مانگی ڕەمەزان حتا پیاوچاکان دەرسی دینیشیان وەستاندووە لە مانگی ڕەمەزانە هەوڵیان داوە بەس خەریکی قورئان بن. هەندێک لە پێشینان لە 3 شەوە قورئانیان ختمە کرد، یعنی لە مانگی ڕەمەزانە 10 ختمەیان ئەکرد. هەندێکیان لە 7 شەوە قورئانیان ختمە کرد، هەندێکیان لە 10 شەوە، یعنی لە ماوەی ڕەمەزانە 3 جار ختمەیان ئەکرد. ئەگەر ئینسان بتوانێ هەر لە ئیسەوە جەدوە لێدانە بۆ زکرکردن، ڕۆژانە بۆ نمونە 100 جار بڵێ سبحان الله، يعني ئەگەر زیاتر بێت چاکترە، 100 جار بڵێ الحمد لله، 100 جار بڵێ الله أكبر، 100 جار بڵێ لا إله إلا الله، لا حول ولا قوة إلا بالله، أستغفر الله. يعني ئەمە بیکا بە بەرنامە هەر لە ئیسەوە بەرنامەی بۆ دانا. سڵاواتدان لەسەر پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. دوعای هەندێک دوعا هەیە لە قورئانە، ئەگەر بتوانیت لە مۆبایلەکەتە ڕایکێشی لەناو مۆبایلەکەتە دوعا قورئانیەکان، دوعاکانی پێغەمبەر صلی الله عليه وسلم. هەر دوعایەکی تر دوعا زۆر بکەی لە مانگی ڕەمەزانە. ئەگەر ئینسان بتوانێت ژیاننامەی پیاوچاکان لەم بارەوە لە ڕەمەزانە پیاوچاکان چیان کردووە، هەندێک معلوماتی لەو بارەوە هەبێ، شتێکی زۆر چاکە، چونکە ئینسان حەزەکات دایمەن لە ئاسایی پیاوچاکان بکاتەوە. ئەمە بکەی بە بەرنامەی خۆت لە مانگی ڕەمەزانەوە، هەر لە ئێسەوە ئامادە باشی بۆ بکەی، شتێکی زۆر چاکت کردووە، نایەلی مانگەکەت هەروە بە ئاسانی تێبەپەڕێ. خۆشەویستەکانم، خۆی ڕەمەزان 30 ڕۆژە، لەوانەیە 29 ڕۆژیش بێ، یعنی 30 ڕۆژ زۆر بە ئێمە چەند جار 30 ڕۆژ هەروە بە ئاسانی لە ژیانمان تێپەڕی کردووە. چەند خۆشە نەیەلین ئەم مانگی ڕەمەزانە هەروە تێپەڕ بکە، بەڵکو بتوانین سەفحەی کردەوەکانمان، لاپەڕەی کردەوەکانمان پڕکەینەوە بە کردەوەی باش.